لروجا من فضله أقل لا بنايك برزوا لشوقيك برزوا سيري الشارك سيري سليمانيك سيري هوليرك سيري هر شارك كردستان دكي كزو قربالغا برزان دي قد بدن سرنج بدن أو خلق هموي بدوي فضلي خوا داوي الله فضلي خوايا كسك كوابر أو كار دروا أو فضلي خوايا كمنو توبعني دين دروا كارمان هي جاكري كاري بناي فرمان بري ناو فرمانگەیەکی شۆفێری تەکسی و پاسێکی ئیتر بەرگدروویەکی ئاسنگەرێکی هەر پیشەیە کە تۆ دەڵێ ئەگەر بەیانی هەستای و زانیت بەرەو شوێنی کارێک دەڕۆی ئەو ڕۆژە بێکار نی و پارەیەکی حەڵاڵ بە پیشەیەکی حەڵاڵ و ڕەوان دەست دەخێ و بۆ خۆت و ماڵ و منداڵت دەهێنیەوە یان گەنجێکی پارەکەیەک پاشەکەوت دەکەیت دڵی خۆت و دایک و باوکتی پێخۆش دەکەی یارمەتی خوشک و براکانتی پێدەدەی ئەو ڕۆژە تۆ لە فەزلی خوای پەروەردگاردای وەلیتەبتەغوا من فەضله ئەو کەسانی بۆ بژێوی ژیان دەڕۆنە سەرکات جا سەیری ئەو خەڵکەکە هەر هەمووی بەرەو بژێوی ژیانی خۆی دەڕوە بۆ چارەسەری نەخۆشی ئەو کەسەی کەوا نەخۆشە ئەڵێ مامۆستا من لەو فەزلی خوا بێ بەشم نەخێت الحەمدولله وەکو نەخۆشی سوپاس بۆ خوا نائومێدنی ئەو کەسانەی بەڕەو نۆرینگەی پزیشکەکان دەڕۆن ومێدیان وایە شیفایان هەیە لای خوای پەروەردگار خوا شیفاکەی لە دەرزیەک لە دەرمانێک لە حەپێکا داناوە بەدووی ئەو فەزڵەی خوای پەروەردگارا دەگەڕێن ئەگەر نەخۆشیەکەت نائومێدی نەکردبووی لە شیفا سوپاس بۆ خوای پەروەردگار بەدووی شیفادا وێڵ بووی دەگەڕای ئەو کەڵکانش کە لە عیادەکان و لە نۆرینگەکان دەیان بینی لە ڕۆژە خەریکی عیادە و دکتۆرن بەڕێزان ئەوانش هەمووی بەدووی فەزلی پەروەردگارا دەگەڕێن سوپاس بۆ خوا تۆ نائومێد نی لە چارەسەری نەخۆشیەکەت شکری خوای دەوێ ولعلكم تشكرون أي نخوش توش ليش سوزديك يشكر بو خوابرا بڵێ یا ربی خوای سوپاس بۆ تۆ کە ناومێد نیم و هێشتا ئەم دکتۆر و ئەو دکتۆر و ئەم مختبەر و ئەو فەحس و ئەو پشکنین و ئەو تیشک و ئەو دەرمانە بەکاردێنم بۆ ئەوەی کەوا خوای گەورە شیفای بەخێرم بۆ بنێرێ